بەڵە بەرزان سەبارەت بۆ خۆپیشاندانانەی کە زۆرێک لە پارێزگەکانی عراقی گرتوتەوە. دەشمەلای پەیامدەریکەنێن زیاد ئیسماعیل کە لە شاری بەغدا لەگەڵماندا. زیاد سڵاوت لێ بێتۆم، کاتت باش. زانیاری زیاترمان بەرێ لەسەر خۆپیشاندانەکانی عراق و بەتایبەتی شاری بەغدا. دەمەوێت ئەوە بێمە بینەرانی کێنن بڵێیت کە تا ئێستا حکومەت چ بەدەمەوچوونێکی هەبووە سەبارەت بە خۆپیشاندانەکان و ڕەوشی ئەمنی شاری بەغدا لە ئێستادا چۆنە؟ سۆکارم کاتی ئەو بینەرانی کێنن باش، وەکو خۆشتان لە هەواڵەکە ئاماژەتان پێدا. حەیدەر عەبادی هەنگاوێکی دیکە چۆتە پێش بۆ بەدەماتنەوەی یان بابنی وەڵامی خۆپیشاندەران بداتەوە، وەکو خاڵانەی کە خۆت لە هەواڵەکەدا باسی کرد. بەڵام لە پارێزگای بەسرا سندوتیژیەکان زیاتر بوونە، هێزانێکەکان گازی فیمێسیك ڕژیان بەکارهێناوە دژ بە خۆپیشاندەران و ڕۆژنامە نووسەکان. ئەمە هێندەی تر خۆپیشاندەرەکانی تووڕە کردووە لە سەبارەت بە پارێزگای بەغداش. لە پارێزگای بەغدا بەهۆی بەرزی پلەکانی گەرما تا بابڵێن دوای عەسر هیچ جمزۆڵێک ناکرێ. بەڵام لە دوای کاتژمێر شەشی ئێوارەوە وردە وردە خۆپیشاندەران یان ناڕەزاییەکان ئەو کەسانی کە داوای دابینکردنی خزمەتگوزاری سەرەتاییەکان دەکەن وردە وردە دەڕژێنە گۆڕەپانی تەحریر. بەڵام ئەوەی کە زۆرێک لە نیگەرانی دروست کردووە ئەوەیە بڕینی هێڵی ئینتەرنێت ئەکایەتا لە بەغدا. هێڵی ئینتەرنێت بە هیچ زۆرێک نییە لە دوێنێەوە، ئەو هێڵە بەتەواوەتی برەندراوە. هێزانێکەکان لە ئامادەباشیدان لە پارێزگای بەغدا هاتوچۆ ژیان ئاساییە. بەڵام لە دوای بابڵێن کاتژمێر چوارەوە وردە وردە ئەو ڕێگە سەرچانەی بڕوو لە یان مابڵێن دەڕوانێتە گۆڕەپانی تەحریر، هێزانێکەکان ژمارەیان زیاتر دەبێت. هەروەها ئەو ئۆتۆمبیلە سەربازیانە زیاتر لە خاڵەکانی پشکنین ڕادەگیرێن بۆ ئەوەی کە هەم ڕێگری بکەن لەوەی هەر کەسێک یان هەر کردەوەی تیرۆریستی خۆیان بخزێنە ناو زەکانی خۆپیشاندان. تا ئێستا گۆڕەپانی تەحریر بە چۆڵی دەبیندرێت. بەڵام لە جای کاتژمێر شەشە وردە دەخڵی بێن بۆ ئەو داواکاریانەی کە لە سێ ساڵی ڕابردوو تا ئێستا بەبەردەوامی داوای دەکەن، ئەویش لە دابینکردنی هەلی کارە، هەروەها ئاوی خواردنەوە، کارەبای پێویست، دامەزراندنی دەتوانی زانکۆ پەیمانگاکان. بە شێوەیەکی گشتی خۆپیشاندانەکانی بەغداد جیاوازیش کرا دەبیندرێت، ئەویش ئەوەیە کە ئەوان بەتەنها داوای ئەو شتانە ناکەن وەکو خزمەتگوزاری سەرەتایی، بەڵکو داوا دەکەن ئەم حکومەتە دەبێت بگۆڕدرێ ئەگەرچی خۆی چەند مانجێکی دیکە لە دوای تەواوبوونی ئەنجامەکانی هەڵبژاردن و پەسەندکردنی لەلایەن دادگای فیدراڵیەوە پەرلەمانی تازە دادەنیشن و دەست دەکرێت بە تەشکیلکردنی حکومەتی تازە. بەڵام ئەم بڕیارانەی حەیدەر عەبادی ئەگەرچی دەری دەکە، بەڵام تا وەکو پێویست لەنێو خۆپیشاندەران مزاقێتێکی یان بابن باوەڕپێکراو نییە بە شێوەیەکی پێویست، چونکە حەیدەر عەبادی ئێستا لە مانگەکانی کۆتایی دەسەڵاتیدایە. ئەگەرچی لە ڕابردوو هێشتا لە ناوەڕاست و سەرەتای دەسەڵاتەکانیدا بۆم ساکازانی نەکردووە، بەڵام لە ئێستادا خۆپیشاندەران بەردەوامەوە دەڵێن کە هێناسێ لەم چەند مانگەی دادێ کۆتایی دەسەڵاتەکانی حەیدەر عەبادی بتوانێت ئەم سەختازیانە جێبەجێ بکەن، ئەو داواکارانی خۆپیشاندەران جێبەجێ بکەن. بەڵێ، زیاد ئیسماعیل پەیامدەریکێنە لە بەغدا. سوپاس بۆ زانیارەکانت.